نەتی بافڵتەڵەبانی لە بەرژەوەندی کێیە؟ ئایا بافڵتەڵەبانی لەبەری ئەمریکای یان ئێران؟ کەناری ئارام چییە و بافڵتەڵەبانی بۆ هەوڵی بۆ دەدا؟ بافڵ جەلال تەڵەبانی سەرۆکی یەکێتی نیشتیمانی کوردستان ئەو کارەکتەرە سیاسیە بەهێزەیە کە لە ئێستادا زۆرترین چاوی هەموو کورد و ناوچەکە لە سەر هەڵوێست و جوڵەکانێتی. ئایا هەر بەڕاست لەم جەنگە گەورەیەدا بافڵتەڵەبانی دایانگری ئێرانە؟ ئەگەر خوێندنەوەیکی کورد بۆ ژیانی ئەو سیاسیە بکەین دەبینین زۆرینەی ژیانی منداڵی و گەنجی لە وڵاتانی ئەوروپی و بەتایبەت لە وڵاتی بەریتانیا بردووەتە سەر. لە ساڵی 1996دا بەشداری ڕاهێنانەکانی فەیلقەی فەڕەنسای کردووە و لە ساڵی 1998یش بەشداری ڕاهێنانی پێشکەوتووی سەربازی لەگەڵ هێزە بەریتانیەکان کردووە. 2 ساڵ دواتر و لە ساڵی 2000دا بەشداری ڕاهێنانی هێزە ئەمریکیەکان دەکات و لە هەردوو وڵاتی ئەمریکا و بەریتانیا استراتیژی سیاسی خوێندووە. سەرەتا وەک وەرجەر لەگەڵ هێزە ئەمریکیەکان گەڕاوەتەوە بۆ کوردستان. دوای ڕزگارکردنی عێراق لە ساڵی 2003 با فەرمی گەڕاوەتەوە یەکەمین پێگەی فەرمی بەڕێوەبەری دەستگای زانیاری بووە. دوای ساڵێک و لە ساڵی 2004 دەستگای دژەتیرۆری بە هاوکاری هێزە بیانیەکان دامەزراندووە و سەرکردایەتی کردووە. لە دوای کۆچی دوای مام جەلال بافڵتەڵەبانی لە ڕۆژی بە خاک سپاردنەکەیەوە زۆر زیاتر دەرکەوت و بە خەمخۆرترین کەسی میراتەکەی مام جەلال و حیزبەکەی هاتە بەرچاو. ئەو ئێستا سەرۆکایەتی یەکێتی دەکات کە یەکێکە لە حیزبە گەورەکانی هەرێم و سنووری جوگرافیایی دەسەڵاتەکەی هاوسنووری کۆماری ئیسلامی ئێرانە، بەڵام هاوسنوور مانای هاوبەشی ڕەهانیە لای سەرۆکی حیزبێک کە خوێنەر بێت و بەردەوام استراتیژ بخوێنێتەوە. هەموو شتێکە خوێنمەوە. حەزم لە استراتیژە نە کوردینە، حەزم لە استراتیژە، حەزم لە مێژووە. ئێستش فێر بوومە هەندێک بایۆگرافیە خوێنمەوە، لەوەوە حتا کتێبی ترسناک و کتێبی فانتەسی و هەموو ئەو شتانە، هەموو شتێکە خوێنمەوە. زۆر باشە، هەروە بوومە بەس لە مناڵیەوە. ئەگەر سەیری سەردانەکەی بافڵتەڵەبانی بکەین دەبینین زۆرترین سەردانی بە وڵاتی ئەمریکا بوو و پەیوەندیەکی بەهێزی لەگەڵ سیاسی و سەرکردەکانیان هەیە، بەڵام ئەمەشمانەی ئەوە نیە هاوبەشی ڕەهای ئەمریکیەکان بێت. بافڵتەڵەبانی لە سەرەتای دەستپێکی جەنگی ناوچەکەوە سیاسەتێکی ڕوونی هەیە و بە ئاشکرا ڕایگەیاندووە کە ئەو هاوبەشی ئاشتیە ئەمریکا و ئێران لە چەندین قۆناغی جیادا پاڵپشت و هاوکاری کورد بوون و پشتگیری هیچ وڵاتێک بۆ دژایەتی وڵاتێکی دیکە ناکات و تاکە ئامانجی ئارامی و سەخەمگیری ناوچەکەیە و کار بۆ دروستکردنی ناوچەیەک دەکات کە ببێتە کەناری ئارام بۆ کوردەکان و لە سێبەرەکەیدا بەحەسێنەوە. بۆ هەموو جارێک خەباتەکەین بۆ ئەوەی کە بۆ ئێمە باشە بۆ کوردستان باشە و یەکێکی دیکە لەو خاڵانەی وای نیشانی خەڵک دەدرێت کە بافڵتەڵەبانی بۆ بەرژەوەندەکانی ئێران کار دەکات کۆبوونەوە و سەردانەکانیەتی بۆ لای بەشێک لە سەرکردەکانی عێراق کە لە پۆستی باڵادان و لە هەمان کادا بەرپرسانی حەشدی شەعبین، بەڵام ئەمە لە چوارچێوەی هەوڵەکانی سەرۆکی یەکێتیە بۆ دابینکردنی موچە و قوتی خەڵک و بەرژەوەندیەکانی هەرێم، نەک بۆ بەرژەوەندی کەسی خۆی. ئەمە شەمان ئەو سیاسەتەیە کە بەرپرسانی باڵای پارتی وەک دروشم بەرزیان کردوتەوە و ئەوانیش لەگەڵ ئاشتی ناوچەکەن و پەیوەندیشان لەگەڵ بەرپرسە عێراقیەکان بتەوە. بافڵتەڵەبانی نەبەری ئێرانە و نەبەری ئەمریکا دژ بە یەکتر ئەو بەرەی کووردە و کار بۆ ئارامی و پاراستنی بەرژەوەندیەکانی هەرێم دەکات. پەیامێکیشە بۆ نەیارەکانمان و بۆ خائینەکانی کە لەگەڵ نەیارەکانمان ئیشەکەن کە هەر کوردین و هەر کوردەبین. ئەوەی وای کردووە ئەو وێنەی لای خەڵک نیشان بدرێت کە بافڵتەڵەبانی لام جەنگەدا لە یانگری ئێرانیان ئەمریکایە بێهیوابوونی ڕکابەرە سیاسیەکەیەتی لە هەوڵ و هەنگاوەکانی بافڵتەڵەبانی بەهۆی ئەوەی هەم لە کای سیاسی هەرێم و هەمیش لە کای سیاسی عێراق بەردەوام بەرەو پێش دەڕوات و ڕکابەرە سیاسیەکەی بە سیاسەت ناتوانێت بیوەستێنێت. بۆیە ڕکابەرەکەی دەیەوێت بە نیشاندانی بافڵتەڵەبانی وەک لایەنداری یەکێک لە وڵاتە زلهێزەکانی ناو جەنگەکە و بە تایبەت نیشاندانی وەک پاڵپشتی کۆماری ئیسلامی ئێران بەهۆی ئەوەی سنووری جوگرافیای دەسەڵاتی یەکێتی هاو سنووری ئێرانە لاوازی بکات
چونکە خۆی سەدان ڕێگەی تاقی کردوتەوە و نەیتوانیوە. ڕاستیەکە ئەوەیە باپڵ تاڵەبانی وەک تاچێکی سیاسی کورد بەردەوام لە ناوچەکەدا هەوڵ دەدات بۆ بەدیهێنانی کوردستانێکی ئارام و ئازاد، بەردەوام پاڵپشتی ئاشتی بووە نەک جەنگ.